هرمی کوردستان یاسایەکی تایبەت نییە بە چاکسازیەکان ئەوەی هەیە لە ڕابردووە پەیڕەوێک کە ئەنجومەنی وەزیران پەسەندی کردووە دەری کردووە پەیڕەوەکە ئێمە ئەمانەوێت کە یاسایەکی پێشکەوتوو هەبێت تایبەت بە چاکسازیەکان لە هەرێمی کوردستان دیارە تێڕوانینی ئێمە وەک وەزارەتی کاروباری کۆمەڵایەتی تێڕوانینی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان ئەوەیە کە سزادراوەکان پێویستە چاکسازیان تیابکرێت و شیاندنەوەیان بکرێ و بخرێنەوە ناو کۆمەڵگا تێڕوانینی ئەوە نییە ئێمە بە چاوی سزاوە تەماشای سزادراوەکان بکەین نەخێر بۆیە پێویستمان بەوە هەیە کە یاسایەکی سەردەمیانە دەربکەین کە بتوانین لە ئاستێکی پێشکەوتووە بێت بتوانین ئەرکەکانی چاکسازیەکانمان بە شێوەیەکی باشتر و باشتر بەڕێوەبەرین. دووەمین دانیشتنە کە سەبارەت بە نووسینەوەی ڕشنووسی یاسای چاکسازی و کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان ئەکرێ دانیشتنی یەکەم تایبەت بوو بە کادیرانی چاکسازی یاخود ئەوانەی کە ناو چاکسازی کارەکەن لە توێژەران و لە یاساییەکان کە ملاحەزات و پێشنیارەکانی خۆیان هەمویان تەقدیم کرد. دانیشتنی ئەمڕۆ تایبەتە بە کەسانی پسپۆر لە وەزارەتە پەیوەندیدارەکان بە تایبەت دادوەرە بە ڕێزەکان لە مەحکەمەی تەمیز لە وەزارەتی داد و هەروەها لە شوێنە پەیوەندیدارەکان و هەروەها لە پەرلەمان دژنەی یاسایی لە پەرلەمان کۆمەڵایەتی و یاسایی لە پەرلەمان و گفتوگۆیەکی تێروتەسەل ئەکرێت سەبارەت بە یاسای چاکسازی کە جەروردێتێکی مێژوویە کە پێویستە دەربکرێت دوای ئەوەی کە قواعیدی ماندێلا پەسەندکرا لەلایەن UN لە ساڵی 2019 و هەروەها گۆڕانکاری بەسەر ڕەوشی فەهمی چاکسازیەکان و چاکسازیکردن و شاردنەوە هاتووە. پێویستە هەرێمی کوردستانیش کە خاوەنی پەرلەمان و حکوومەتە یاسایەکی تایبەتی هەبی بە چاکسازی کۆمەڵایەتی کە پەیوەندی بە ڕاستەوخۆی بە ئاسایشی نەتەوەیی هەیە. بێگومان ئەو یاسایە کە دوای ئەوەی کە پەسەند دەکرێت لە پەرلەمان کە مجلیس شۆرە ملاحەزاتی خۆی لەسەردا ئەوە بەرقەرار بێت و جێبەجێ ئەکرێت کە خزمەت بە چاکسازیەکان ئەکات و بە سزادراون ئەکات کە بۆ ئەوەی شاردنەوەیەکی علمیانە بکرێن و وەکو کەسێکی ئاسایی بگەڕێ و ناو کۆمەڵگا و کاری ئاسایی خۆیان بکەن.